ئەیبینین لەم هەموارە تازەیەدا نەک پێشکەوتنی بە خۆیەوە بینیوە، بەڵکو گەڕاوەتەوە بۆ مێژووێک زۆر دوورتر لە یاسا بەرکارەکە، کە ئەمەیش مەترسییەکی زۆری هەیە بۆ سەر کۆمەڵگا، پێشڵکارییەکی زەقە لە مافەکانی ژن و تاک و بەرتەسککردنەوەی ئازادی و زاڵکردنی چینایەتی و ڕەگەزگەرایی، بە تایبەتی پێشێلکارییە بەرامبەر مافەکانی ژنان و منداڵان. لە لایەکی ترەوە زەفتکردنە تایەفی و مەزهەبییە ئەگەڕێتەوە بۆ ئەقڵێتی پیاو سالاری کە هەمیشە ڕەنگدانەوەی هەبووە لە داڕشتن و نووسینەوەی یاساکان تا ئێستا کۆمەڵگا پێوەی دەناڵێ لە جیاتی ئەوەی هەوڵ بدرێ بۆ چارەسەری کێشەکان و پڕکردنەوەی ئەو بۆشایە یاسایانە و هاماهەنگی نێو تاکەکان کۆمەڵگا بە شێوەیەک کە بگونجێ لەگەڵ پێشکەوتن و گۆڕانکاریەکان مافەکان و ئازادی تاکەکان تێیدا پارێزراو بێت، دێن یاسایەک دادەڕێژن کە بە ڕوونی پێشێلکاری لە مافەکانی ژنان و دایک و منداڵ و مافەکانی دایینی و بژێوی و میرات و بە تایبەتی لە بابەتی هاوسەرگیری منداڵ کە لەگەڵ داب و نەریت و زانست و یەک ناگرێتەوە کە بابەتگەلێکی گرنگن و ڕاستەوخۆ پەیوەستن بە خێزانەوە کە بەردی بناغەی کۆمەڵگایە لە لایەکی ترەوە ئەم یاسایە گرنگی بە دەست واڵاکردنی دەزگا ئاینەکان و لاوازکردنی دەسەڵاتی دادوەری بە شێوەیەک کە دەسەڵاتی دادوەری تەنها لە ئاستی جێبەجێکردنی بڕیارەکانی پیاوانی ئاینی دەمێنێتەوە ئێمە بە پلانێکی زۆر مەترسیداری ئەبینین بۆ سەر کۆمەڵگا و کۆمەڵگا بەرەو دۆخێکی دواکەوتووی و توندوتیژی دەبات ژنان و منداڵ قوربانی سەرەکی ئەم بڕیارە دەبن. ئەم یاسایە ئەگەر بکەوێتە بواری جێبەجێکردن دەسەپێت بەسەر هەرێمی کوردستانیش. هەرچی ئەو دەستکەوتانەی کە هاتوونەتە بەرهەم و هەوڵ و تێکۆشانی ڕێکخراوەکانی ژنان، ژنان، چالاکەوانان، مافەکانی مرۆڤ و ئازادیخوازن هەموو لەبار ئەبرێت و توندوتیژیەک قوڵتر ئەبنەوە. خێزانەکان ڕووبەڕووی مەترسی گەورە دەبنەوە و کۆمەڵگا بەرەو تونێلێکی تاریک و نادیار ئەبات. بۆیە بۆیە داواکارین لە هەموو خەمخۆران کە لە خەمی ئەوەن کۆمەڵگایەکی ئارام دادوەر فەراهەم بکەن یەک دەنگ و یەک هەڵوێست بن بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم جۆرە بڕیار و هەوڵە قێزەونانە کە ئامانجیان ئەوەیە کۆمەڵگا بەرەو دواکەوتوویی و پشێوی بەرن. کەمپینی یەکڕیزیی ژنان. ئێستێش بەیاننامەیەکی کەمان هەیە کە لەلایەن خاتوو کەژاڵی خوێندرێتەوە. جێبەجێکردنی حوکمی لەسێدارەدان نامرۆڤانەیە، دەبێت ڕابگیرێ. هاوکات لە ساڵڕۆژی شۆڕشی ژن ژیان ئازادی نزیک دەبینەوە. لە لایەک، ئاستی تێکۆشانی ژنان بەرفراوان بووە و لە لایەکی تریشەوە سیاسەتە نامرۆڤانەی دەسەڵاتی پیاوسالاری ئێران لە زیادبوونایە. ڕژێم هەر لە یەکەم ڕۆژەکانی ئەم سەرهەڵدانە شۆڕشگێرییەوە گەلێک ڕێبازی وەک لەسێدارەدان، گرتنی چالاکوانان لە بوارە جیاجیاکان، هێرشکردنە سەر قوتابخانەکان، زانکۆکان، ماڵەکان، شەقامەکان و هەتا دوایی. گرتەبەر. تا ئەمڕۆش ئەم هێرشانە بەردەوامن. لە ڕاستیدا دەکرێ بڵێین حوکمی پیاوسالاری و کۆنەپەرست لە هێز و ئێرادەی ژن دەترسێت، بۆیە دەیەوێت تۆڵەی خۆی لە پێشەنگەکانی شۆڕشی ژن ژیان ئازادی بکاتەوە. لە ماوەی ڕابردوودا حوکمی لەسێدارەدان بە زیندانییە سیاسییە ژنەکان دراوە، وەک پەخشان عەزیزی و شەریفە محەمەدی، هەروەها مەترسی حوکمی لەسێدارەدان بۆ وەریشە مورادی و نەسیم غولامی سیماری هەیە. ئەمانە ئەو ژنانە بوون کە خەبات و تێکۆشانیان بۆ ئاواکردنی ژیانێکی ئازاد و دیموکراتیک دەکرد و لە بەرامبەر هێرشەکان بێدەنگ نەبوون. ئەوان دەیانزانی کە بێدەنگی تەنیا دەبێتە هۆکاری پەرەپێدان و زێدەکردنی هێرشەکان. بۆ بوون بە دەنگی هەموو بوون بە دەنگی هەموو کۆمەڵگا و هاواری ئازادییان دەربڕی. پەخشان عەزیزی و وەریشە مورادی یەک لەو ژنە پێشەنگانە بوون کە لە ڕۆژاوای کوردستان کاریان دەکرد، بە هانای هەموو ئەو ژنانەوە دەچوون کە داعش هەوڵی لەناوبردنیانی دەدا، هەر یەک لەوان بە شێوازەک خزمەتی گەورەیان بۆ گەیشتن بە ئازادی کرد، ئەوان لە دەردی هاوبەشی ژنان تێگەشتبوون، لەو بڕوادا بوون کە سنوور بۆ پەرەپێدانی تێکۆشانی ژنان نییە، هەروەها هەریەک لەوانە لە نامەکانی ئەم دواییەیان پێداگری پێداگری و ڕادیکاڵی خۆیان نیشان دەدەن، پەیامی شۆڕشی ژن ژیان ئازادی بۆ تەواوی دنیا ڕادەگەیەنن. شەریفە محەممەدی یەکێکە لە چالاکانی کرێکاری و باس لە چەوسانەوەی ڕژێم لە جێبەجێکا ڕژێم لە جێبەجێکاری لە چینی کرێکار کرد. نەسیم غوڵامی یەکێک لەو ژنە پێشەنگانەی شۆڕشی ژن ژیان ئازادییە کە سنگی کردە قەڵغان. ڕژێمی ئێران لە ڕێگەی حوکمی ئیعدامەوە دەیەوێت ترس لە کۆمەڵگادا دروستکا بۆ ئەوەی کۆمەڵگا هەنگاوێکی دیکە بەرەو پێش هەڵنەگرێ. ئەمە لە کاتێکایە بینیمان کۆمەڵگا ڕێگە بە هیچ ترسێ نادا لە دڵدا. ئەوان دەزانن چیان دەوێت. زیندان ئیتر بۆتە شوێنێ بۆ فراوانکردنی خەبات و چالاکی، ژمارەیەکی زۆر لە ژنانیش خەریکی پێشەنگایەتی دەکەن. هەر بۆیە بینیمان لە ماوەیەکی زۆر کەمدا دەنگی ئازادیخوازان لە بەرامبەر ئەم سیاسەتە بەرز بۆوە. کەمپینی نا بۆ سێدارە ئەرێ بۆ ژیانی ئازاد هەڵمەتێک هەڵمەتێکی دەستی پێکردووە و گەلێک چالاکوان لە ئێران، کوردستان، سەرانسەری ئەوروپا، ئەفریقای باشوور، ڕۆژهەڵاتی ناوەڕاست پاڵپشتی خۆیان نیشان داوە. ئێمەش وەکوو ژنانی باشوور وێڕای شەرمەزارکردنی ئەم سیاسەتە نامرۆڤانەیەی لە سێدارەدانی ژنانی پێشەنگ، شەرمەزانکردنی ئەم سیاسەتە نامرۆڤانەی لە سێدارەدانی ژنانی پێشەنگ پاڵپشتی خۆمان بۆ ئەم هەڵمەتە گەورەیە دەردەبڕین و دەڵێین پێویستە هەموومان ببین بە دەنگی ئازادی دەنگی ژنانی ئازادیخواز، کەمپینی یەکڕیزی ژنان. ژن ژیان ئازادی ژن ژیان ئازادی ژن ژیان ئازادی.